ئەمە شێوازی تەرقید هەواییە. تەرقید هەوایی چۆنەکەی لەێستا دا کە کاتێکی زۆر زۆر گونجاوە باشترین کاتە بۆ تەرقید هەوایی. هەڵبژاردنی تەرقید هەوایی لقەیەکی باش هەڵبژێریت بە دەوری 50 سانتی. لقەکە بەو شێوەیە دوو پەنجە بۆ سێ پەنجە تو یەکلەکەیت یەکەیتەوە. دوایوە تێکلەکە تێکردەوە هەوڵدە بە زەرفێک لە خوارەوە بە تێب جوانجابی بەسی بە هیچ شێوەیەک هەوانەدا. شێوازێکی قوڕی تێیەکەی کە زۆر زۆر تەڕ نەبێت و زۆر زۆری شوشک نەبێت. لەسەرەوەش هەمان شێت بە تێب ئەیبەستیتەوە. مدەی سی بۆ چل ڕۆژ بوو هەموو دارێک ڕەگ دەرەکات. کاتێ ڕەگی دەرکرد بە شێوەی ئەمێنەی سەر شاشە دەرەکەوێت. کاتێ دەرکەوت بەم شێوەیە، تۆ ئەتوانی لێژێرەوە لەو شوێنەی یەکەم جارتی پەکەت لێ بەسواتە لە خوارەوەی ئەو توێکڵی لێت کردەوە. لەوێ بەم قەسێک جوان ئەی بڕیت ڕێک ئەیهێنی ئەیچێنیت لەو شوێنەی مەبەستە لە ئینجانە بێت یاخود لە ئەرز بێت. کاتێ چاندت ئاگداری سنتێوین یەک بە یەکەم ئەو گەڵایی پێوەیە هەڵەوەرێت لە ئێستادا بە تایبەتی. ئەو گەڵایەکە هەڵەوەرێت وامەزانە وشم بۆ. ئەمە گەشەی نوێ دەست پێکاتەوە چکە و گەڵای هەڵەوەێنێت گەڵای نوێ دروستەکاتەوە بەلکی نوێ دروستەکاتەوە دەسەکاتەوە بە گەشە. باشترین شت ئێستاەوە دوای سۆ ڕۆژی تریش ئەتوانی بیچێنیت بۆ ساڵێک تر لە بەهارە گەشتەیەکی باشەکە و زۆربەی دارەکانیش ئەکەونە بەر لەبەرەوە مدەیەکی باش بە ئەم زستانە کە لەژێر ئەرزابێت و ڕێک دەربکات. ئەمە شێوازی تەرقید هەواییە سوودی لێبینن کاتێکی باش.